بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەمەوە. پاش بەڕێوەچوونی یاری یانەکان و دەستپێکردنەوەی یارەکان لە پاش یاری نێودەوڵەتی هەڵبژاردەکان، هەڵسەنگاندنێکی کۆتایی بۆ تەواوی یانەکان کە ڕکابەرەکانی خۆیان ئەنجامدا کە یارەکانی خۆیان ئەنجامدا و ئامادەکاری دەکەن بۆ چوونە نێو پاڵەوانێتی چامپیۆنزلیگ و یۆرۆلیگ. ئەوەی کە بمەوێ لە بەرنامەی ئەمڕۆ بە تایبەتی تیشکی بخەمە سەر وەکو یەکەم خاڵ و وەکو بابەتێکی گرنگ ئەمەوێت باس لەو دەستپێکە ناوازەی بەرشەلۆنە بکەم و باس لەو خاڵانە بکەم کە هانس فلیک و هەروەها بەرشەلۆنە لە وەرزی ئەمساڵا پێوەی دیارە یاخود ئێمە دەیبینین. من لەگەڵ بینەرەکەی خۆم لەگەڵ هاوڕێیانم ڕاهاتووین و فێربووین لە بەدرێژایی سێ ساڵ کە کاتێک شیکردنەوە بۆ تیپی یەکەین لە زاری خۆیانەوە لێدوانەکانیان وەرەگرین ئنجا بەراوردکاریەکەین و یینەوە مێرکاتۆیان حسێب دەکەین ئنجا دوایی بەرپرسیارێتیان ئەخەینە سەر شان. خواوەکیلی و شەلم کوێرم ناپارێزم هێرش ناکەین بڵێن وەڵا کاکە تۆ بێ ئەمە بکەی تۆ بێ ئەمە بکەی تۆ و نەکرد شکستە تۆ ئەمە و نەیەنا شکستە نا ئێمە بەم جۆرە هەڵسەنگاندنمان کردوە تاوەکو ئێستا کە هێناومانە بۆ بەرشەلۆنە من جارێکی تر ئەو خاڵەش ئاماژە پێدەمەوە بەرشەلۆنە ئەمساڵ هیچ گرنگ نییە نازناو بەرێتەوە ئێستا ڕای هەندێک بڵێ بڵێ کاکە ئەمە ئەمە بۆ لایەنگری بەرشەلۆنەیە هەندێکیش لەوە چێ بڵێ بڵێ کاکەوە هەر متمانەی بە بەرشلۆنە نییە نا هەچیان ڕاستی نییە بەرشەلۆنە تاوەکو ئێستا لە کۆی گشتی هەموو تیپەکانی ئەوروپا هیچ تیپێک هێندەی بەرشەلۆنە بە جوانی و بە ناوازەیی خۆی نمایش نەکردووە. باشە کە پێنج یاری کردووە پێنج سەرکەوتنی هێناوە پانزە خاڵی دەستەبەر کردووە لوتکەی ڕیزمەندی گرتووە لە دۆخێکی زۆر باشە یاریزانی پێکانە بێ کێشەی نییە هەر بارودۆخەکە بەڕێکا و بەڕێوە دەچن کەواتە دەستپێکی بەرشۆنە دەستپێکێکی زۆر ناوازەیە ئەمە ئەمە حاڵەتێ نییە لێیان بێ لە بەرشلۆنە بەڵام کە تۆ دێیت ئێمە بۆ نمونە لەبەر چاومانە ئەم تیپەی بەرشەلۆنە ئێستا حاڵی حاضر 24 یاریزانە لەم 24 یاریزانە سیانی لاماسیان تووشی پێکان بوو ئەوە دانەیەکی دیکە ئۆڵمۆ تووشی پێکان هاتوانێ کە دەبینیت بیر لێی لێ دەکەی توانێ ئاراو خۆش پێکانیە بەرشۆنەم دۆخەیە ناوە ئافەرم بۆ بەرشەلۆنە کە بیر دەکەیتەوە کۆندی بەرگریکار ئیسابە بێ بەرشلۆنە چی ئەکا کە بیرەکەیتەوە باڵدی ئیسابە بێ بەرشەلۆنە چی ئەکا ئەگەر پیدری جارێکتر داببڕێتەوە ڕاستە گاڤیاتۆتۆ بەڵام بەرشلۆنە دیسانەوە کەلێنی بۆ دروستە بێ لیڤاندۆڤسکی ئیسابە بێ بەرشلۆنە بەدیلی کێیە یاماڵ ئیسابە بێ بەرشەلۆنە بەدیلی کێیە ئێمە ئەلەم دۆخەوانێ وامان لێ دەکا بۆ داهاتووی بەرشەلۆنە ئێمە بێ قسەیەکی دیکە بکەین ئەینا ئێستە وەرز کۆتایی پێ بێنە هیماڵین بەرشۆن ئەمساڵ پاڵەوانی نازناوەکانە بۆ ئێستا یان پێنجارێکە کراوە کە ئیتر کۆمەڵە تیپی بێزیشی تیابوو و تیپی لاوازیشی تیابوو بەڵام من باسی کۆی گشتی بۆکەم بەڵام ئێمە باس لە تیپێک ئەکەین کە پێکهاتووە لە پێکهاتەیەکی یانزە یاریزانی. ئەوەشی کە دێتە ناوەوە و دەبێتە بەدیلی ئەم یانزە یاریزانە، ئەوە هانس فلیکی ڕایەنەرن بەم جۆرە ڕایهێناوە، بەم جۆرە گەشەی پێداوە لەوەی کە ئەم تیپە بەم جۆرە مامەڵە بکا. ئەینا وەکو پێکهاتە ئێمە دڵنیاین لەوەی پێکهاتەی بەرشەلۆنە و پێکهاتە کامڵە نییە لە چاو تیپەکانی دیکە. ئەمە خاڵێک. خاڵی دووەم، مێرکاتۆی بەرشەلۆنە چی بوو؟ بەرشەلۆنە چەندێکە ڕاگەیاندنەکانی کەتەلۆنیا و ڕۆژنامەکانی کەتەلۆنیا و هاندەرانی بەرشەلۆنە، هاندەرە دڵسۆزەکانی بەرشەلۆنە هاوار دەکەن تێرشتیگن کەڵکی نەماوە بە تەنیا پارێزگاری لە تۆڕی گۆڵی بەرشەلۆنە بکات، بەڵکو پێویستی بە رکابەرێکە بۆی پارێزگاری لە تۆڕی ئەو گۆڵە بکا و شتیگنی جاران ببینرێتەوە. کامە گرێبەستی؟ گرێبەستی بەرگریکاری باڵی راستی. گرێبەستی دڵی بەرگری، گرێبەستی باڵی چەپی، کوا؟ گرێبەستی گەورەکردنی شوێنی ناوەند گۆندۆگانیشە ڕۆشتووە بن یاریزانێکی لاوانی لاماسیاوە ناویش تووشی پێکان هاو کامە نوێکردنەوە بەدیلی یاماڵێ بەدیلی ڕافینا و کامە نوێکردنەوە بەدیلی لیڤاندۆڤسکی کامە نوێکردنەوە تەنها ئیزافەیەکت هێناوە لە پلانی چوار دوو سێیەکا باشترین یاریزان هێناوە کە بۆ چوار دوو سێیەکی ڕانەرەکە و ئیسفادەی لێ بکەیش کە دانی ئۆڵمۆیە نا هیچ نوێگەریەک و هیچ هاوکاریەک و هیچ supporter ێک بۆم تیپە نێناوە مە لەلایەن لاپۆرتاوە لەلایەن سەرۆکایەتی یانەکەوە بەرشەلۆنە تیپێکە کە دۆخەکەی ئەبێت هیچ یاریزانێکی پێکانی نەبێ بۆی بەردەوام بێ ئەبێ بەرشەلۆنە تووشی ناڕەحەتی نەبێت تووشی دوورکەوتنەوەی سێ یاریزانی نەبێ لە یەک کاتە ئەمانە هەمووی کۆمەڵی دۆخی قورسن و بەرشەلۆنە نەهاتوە مێرکاتۆیەکی گەورەشی کردبێت تا ئێمە بڵین وەڵا کاکە ئەگەر ئەم ئیسابە بوو ئەم بەدیلەکەیتی ئەم ئیسابە بوو ئەم بەدیلەکەیەتی بۆیە من بەم پێوەرە ئەڵێم ینی ینی من ئەمەی کە ئەم ڕوونکردنەوانەی کە بۆمان بۆچی بۆمان لای من ئاساییە ئەم بەرشەلۆنەیە لە وەرزی ئەمساڵ نازناوەکان نەباتەوە ئەم مەفهومەتان تێگەینم لەبەروی بڵێم لەبەر ئەم هۆکارانەیە کە بەم جۆرێ ئەمە جگە لەوەی کە سەقفی موچە لە بەرشلۆنە ڕێگریە لە کۆمەڵە یاریزان و ئەوە ئێستا لە نوێکردنەوەی موچەی بۆندی یاریزانەکانیش کۆمەڵێک گرفت داتۆتە بەردەم لەوەی کە موچەکان چۆن بێ چۆن نەبێ کە کۆمەڵێ هەڵە هەیە لە گرێبەستەکانی بارتۆمێو من نامەوێ بچمەوە سەر ئەو خاڵە بەڵام ئەمە کاتێک کە من پێ دەڵێم ئەگەر بەرشۆنە لە وەرزی ئەمساڵا هیچ نازناوێک نەباتەوە لەبەر ئەم چەند خاڵەیە کە من پێ دەڵێم بەرشەلۆنە ئەمانەی نەکردووە بۆیە زۆر زۆر ئاساییە ئەی پێچوانەکەی چییە؟ پێچوانەکەی ئەوەیە کە ئەم بەرشەلۆنەیە بە نازناو بگا ئەبێ هاوینی داهاتووەر کێم تیپە زۆر زۆر قورس دەبێ چونکە وەکو چاوی لی قوبول ناکرێت چاوی یا و سوپەرکەپی بردەوانێ و خولی ئیسپانیشی بردەوانێ بەڵام ساڵی دوایەوە بەرپرسیارەتی زیاتر طموحی زیاتر لە چاوی داوا کرا بەرشەلۆنە بێ دەستکەوت بوو بۆیە ئەبێت تۆ تیپێکی تەندروستت هەبێ بۆی کە ئەم نازناوە کە دەستەبەریەکەی بە تیپێکی تەندروستەوە دەستەبەریکەی بەشکە ئیدامەی پێبی بەشکە بەردەوامی پێبی چونکە ئێوە خۆتان ئەزان ئەگەر ئێمە لە کۆی گشتی تیپەکانا بۆی بگەڕێین تیپێکمان دەست ناکەوێ هێندەی بەرشەلۆنە خاوەنی بۆ نمونە خاوەنی پێگاتەی بەێز بێ بۆ نمونە خاوەنی قوتابخانەیەکی بەێز بێ بۆ نمونە تیپی مێژووی دروست کرد بێ بۆ نمونە ستایشی جیهانی وەرگێ یعنی ها کۆمەڵی حاڵەت هەیە بۆ بەرشەلۆنە کە ئەمە لە تیپی ترا یعنی نییە بەو جۆرە نییە کە ئێمە دانیشین بڵێین دۆخەکان بەو جۆرێ بۆیە گرنگە بەرشەلۆنە بە تەندروستی ئەگەر نازناویشی بیرباتەوە چونکە ئەوە ئەو خاڵەیە کە بەرشەلۆنە لەسەری بەردەوام دەبێت ئەمە وەکو نازناو بردن وەکو مامەڵەکردنی ئەم وەرزە بەرشەلۆنە چ خاڵی ئیجابی هەیە لە هانز فلیکە؟ تەبعەن من پێم وتن ئەمانەی کە باسم کرد هەمووی ئەگەڕێتەوە بۆ خاڵی لاوازی هانز فلیک کە مێرکاتۆی بۆ نەکراوە کە تیپەکەی پێگاتێکی تەواوی لەبەردەمدا نییە کە شکستی وەرزی رابردوو هاتووەتە سەرم تیپە ڕێکی بخاتەوە کە یاریزانەکانی تووشی پێکانی زۆر بوون ئەمانە هەمووی ئەبێتە خاڵی لاواز بۆ هانسی فلیک کە هیچی پەیوەندی بە خودی خۆشیەوە نییە کارگێڕی یانەکە بۆی نایە بەڵام ئیتر خۆشی ڕازی بۆ بۆ گرێبەستە کە بێتە سەری ئەی خاڵە ئیجابەکانی چین من دوێنێش باسم کرد ڕاهێنەر دەبێت خاوەنی کەسایەتی بێت دەبێت کاریزماییەک و کیباریەکی تیا بێت تۆ هەست بکەی ئەمە ڕانەرتە وەرزی رابردوو کە ئێمە دانیشتین ئەمە من ڕەخنەی چاڤیم لەگەڵ و یاریزانەکانی سترێس مەکە مەیان خەرە دۆخێکی دەروونیەوە هاوڕەکانی دیکەیان و ئەمە تۆ لە ڕقی بەرشەلۆنەوە تۆ لە ڕقی وا تۆ لە ڕقی وا ئێ خۆ کاکە ئێستاش هەر ڕقە ئەی بۆ نایەم باسی هانزی فلیک کەم من یاری ڕایۆ ڤالیکانۆش ستایشی هانزی فلیکم بۆ کردم وتم هاتە دەرەوە بە هیچ حاڵەتێ نەیوت دوێنێش پاش یارەکەی جیرۆنا کە دوای دوو یاری لەسەرێکی جیرۆنا کە لە بەرشەلۆنەی بردۆتەوانێ هات. لە جیرۆنای بردەوە، دێربی کەتەلۆنیای بردەوە بە ئەنجامێکی گەورە لە نێو یاریگای جیرۆنا. پاش یارەکە ڕۆژنامەنووسەکان ویستی ئیستیغلالی بکەن بۆ حاڵەتی تەحکیمی. تەبعەن ئەوە من لە سێ داوەری بەڕێز باسی حاڵەتەکەی ڤینیسیۆسم بۆ کرد لەوەی کە پەنارتی و حاڵەتەکەی کۆرتوا ئەوەی کە پێم وتن بە ڕەسم مەیکەن دوێنێ هەر سێ داوەرەکە بە کاکە ساسان و کاکە حەمە و داوەرێکی دیکەشمان کە هەر ئەرکی بەڕێوەبردنە باسیان لەوە کرد حاڵەتەکەی ڤینیسیۆس پەنارتییە، حاڵەتەکەی کۆرتوا بە هیچ جۆرێ پەنارتییە و ڕوونکردنەوەی ئەوەشیان نا کە کۆرتوا تۆپ لە قاچی خۆیەتی کە تۆپ ئەڕوا بەر یاریزانەکەی، یاریزان قاچی هێناوەتە سەری، هەر هەمان قسەکەی من و بۆ حاڵەتەکەی ڤینیسیۆسیش تەعەمودە لێدانە لەبەرئەوە بێ بکرێتە لێدانی سزا. لەبەرئەوە من پێتان ئەڵێم ئەڵێم بە ڕەسم قسە مەکەن، ئەڵێم قسە با هەر فڕێیان نەبێ، ئەڵێم لە شت وردنەوە، ئەمە ئیختیساسە، ئەمە ناکرێت تۆ بە دڵت نییە هاوار بکەی. ئەمە کۆم ئێمە کۆمەڵە کەسانێکمانن پابەندن بەم بڕیارانەوە و دەزانن ئەمە چییە. ئێوە دەزانن ئێستا لە یاسای تۆپی پێیە، یانی ئەمە بۆ هەموو بینەران، لە یاسای تۆپی پێیە ئەمساڵ قانوونی تەحکیمی بە چی گۆڕاوە؟ کاتێک یاریزانی بەرگریکار لە ناوچەی سزایە قاچ بەرز دەکاتەوە، ئەم قاچە لە هاتنە خوارەوەیە بەر مل ئەکەوێ، بەر سەر ئەکەوێ، بەر شان ئەکەوێ، بەر هەر کوێیەکی جسم کەوێ، نە ئینزارە و نە فاوڵە بۆ بەرگریکار یانی کاتێ بەرگریکارێک لە ناو ناوچەی سزایە قاچ بەرز دەکاتەوانێ لە لە دوای قاچ بەرزکردنەوە کە قاچی دێتە خوارەوانێ ئەیا بە شانی یاریزانەکە ئەیا بە سەری یاریزانەکە یا بە ملی یاریزانەکە یاریزانەکە کەوێ بە عەرزا هێرشبەرەکە لە ناوچەی سزای بەرگریکاری خۆیانە هیچ نە حاڵەتی فاوڵە نە حاڵەتی لێدانی سزایە و نە حاڵەتی ئینزارە و گۆڕانکاری تێداتوو بۆی حاڵەتەکە زۆر ئاسایە لە ناوچەی خۆیان لەبەری تۆپ قاچەکەش لە هاتنە خوارەوە هیچ کێشەیەکی نییە لەبەرەوە من دایم تەکید لەوە ئەکەمەوە تکایە با ورد بین لە شتەکان تکایە با لە خۆ قسە فڕێنین و تکایە با پێکەوە سەیری یاری تۆپی پێ بکەین بارحاڵ دەچمەوە سەر بابەتەکەی فلێک وە ئەوەی کە فلێک چۆن مامەڵە دەکات تاوان یاری ڕایڤالگان دوێنێ ڕۆژنامەنووسەکان ویستیان بیدوێنن بڵێن حەکەم لە خولی ئیسپانی ئاما و ئاوا و ئاوا و ئاوا فلێک زۆر یعنی زۆر بە سادەی و زۆر بە جوانی وەڵامیان وتی ئێمە هیچ کێشەیەکمان لەگەڵ داوەرەکانە نییە ئێمە یاری خۆمانەکەین و ئێمە سەرقاڵین بەکارکردن و یاریکردنی خۆمانەوە ئەزانی چۆنە تۆ نابێت تیپەکە و سترێس بی ئێستا یاماڵ و ڕافینا و لیڤاندۆڤسکی هەر یاریزانێکی بەرشلۆنە کە یەتە سەر شاشە لێدوانەکانەیە باسی ئازایەتی بەرشەلۆناکە باسی شکۆی بەرشەلۆناکە باسی ئەو یاریانەکە کە بەرشەلۆنە کردوێتی بەڵام تۆ کاتێک ڕانەرەکە و بێ بڵێ کاکەی گیان حەکەمە و پەنارتی نەگەر حەکەمم پەنارتێکی ئەمە خۆ بەدڵی خۆیەتی خۆ دایم ئەو کەسەی کە شکست دێنێ بڕۆ بزانە تا ئێستا یەکێکی بینیوە بیباتەوانێ بڵێ حەکەم هاوکاری کردم لە بردنەوە نا بەڵام کاتێ یەک فیکە یەڵی توش بێ یەکسەر ئۆتۆماتیکی شکستەکەی سەر خۆی یا بەسەر ئەو هەر وا هاتوو یانی داوەر بووە بە قوربانی ئەم حاڵەتە کە ئەیباتەوانێ بە هیچ جۆرێ جاری واژەیە بە هەڵەیەکی تەحکیم ئەیباتەوە پەنارتیکی بۆ گیراوە پەنارتیەکەشی یاسایی نییە بەمە ئەیباتەوە بەڵام هیچ کێشەیەکی نییە ناژێ باسی حەکەم کا بەڵام کە دۆڕانی ئیتر یا حەکەمە یا یاریگایە یا ئەوەیە مێرکاتۆی نییە یا ئەوەتا کە کە کۆنتی ئەم عادەتەیان هەیە کە بە پێگاتەی ڕازیە بێ دێتە سەری و دەڵێ ڕازیم و پێگاتەکەم کامڵە بەڵام دوای ئەوەی کە دوو یاری دۆڕان لە خولدا و ڕووبەڕووی ڕەخنە بۆوانێ یەکسەر کۆنتی یەکەوێت تاتوریا ئەڵێ وەڵا پێگاتەکەم وەکو پێویست نیە و یاریزانی پێویستم بۆ نەکڕاوە تۆ دەبێت ئەبەمانە تۆ لێکدانەوەی خۆ بکەی لەبەرئەوە هانسی فلێک ئەم سترێسەشی لە یاریزانەکانی بەرشەلۆنە دوورخستۆتەوە و کەشێکی وای یاونەتێ خۆ بەرشەلۆنە هەرە و یاریزانانەیە دانی ئۆڵمۆ گۆڕاوە هەر شتیگنە و هەر کۆندیە و هەر پاوتۆرێسە و هەر ئینیاگۆ مارتینێزەکەی وەرزی رابردووە و هەر باڵدیە و هەر پیدریە و گۆندۆگانیش نەماوە هەر ڕافینا و لیڤاندۆڤسکی و ئانسۆ فاتی یاخود یامین لاماڵە ئەی بۆ لەبەرەوەی کار ئەکەن ئەی بۆ لەبەرەوەی سترێسی لێ دوورخستونەتەوە ئەی بۆ لەبەرەوەی کەش و هەوایەکی داونەتێ نە ڕاگەیاندن هێرشی بە ڕاستە بەرشلۆنە یاریەکان ئەباتەوە ڕاگەیاندن بۆ ئێستا دوورە بەڵام زۆر مویمە ڕانەر هەموو شتەکان بێنێتە سەر شانی خۆی، بێنێتە ژێر بەرپرسیارێتی خۆی. ئەنشلۆتی ئەو دوو یاری کە یەکسان بوون بەرامبەر بە لاس پاڵماسیش هاتە کۆنگرەکە وتی ئەمانە هەمووی لە ملی منە من ڕانەرم لێرە بۆ چاکردنی ئەمە ئێمە باش یاری ناکەین ئێمە باش نین بەرپرسیارەتەکەشی لە ملی منە نەهاو بڵێ ڤینیسیۆس تۆ ئەنانیت زۆر زۆر کات تۆپ تۆپەکان زۆر لای خۆت دێڵیتەوە ناتۆ بەم وا پێ بڵێ بڵێ هێشتا تۆ لە هێرشبەری سەرڕمان نەگونجاوی پێویستی بە گونجانی زیاتر و هەوڵ و ماندووبوونی زیاترە ناتۆ بە ڕۆدریگۆ بڵێ بڵێ هاوشێوەی وەرزەکانی ڕابردوو تۆ حەسمت نییە وەکو پێویست یارمەتیمان نای ناتوە وتوێتی ئەبێ هێڵی سەیریکە نەیوتوە هێڵی بەرگریمان خراپە وتوێتی ئەبێ هێڵی بەرگری باش کەین و هاوشێوەی ڕابردوو بین یانی ها ئێوە هەر پاڵەوانن ئێوە هەر ئاست بەرزن بەڵام ئێستە کۆمەڵێک کەموکورتیتان هەیە پێویستەکە هەوڵی زیاتر بەن بەشکە چی بگەنەوە ئاستی خۆتان یا پارێزگاری لە تۆڕی گۆڵی ڕیاڵ مەدرید بکەن. یانی لێدوان تا لێدوان بۆ تیپەکان کاریگەری زۆری هەیە بۆیە من ئەم دەستپێکە ناوازەی بەرشەلۆنە بەرز دەنرخێنم و ستایشی بێپایانم بۆ هانزی فلیک هەیە و بڕوام وایە بەرشەلۆنە دەرفەتی سێ ساڵی خۆی بدات بە هانزی فلیک و پەلەی لێنەکا و سترێسی پێکان و بیانووی حەکەم و ئەمە و ئەمە واز لە فلێک بێنن با ئەمساڵ من لەگەڵ ئەوەی کە فلێکم لە بایرن میونخ وتووم هەڵسەنگاندنی بایرن میونخ هەرگیز تاقیکردنەوەیکی ڕاستەقینە نییە بۆ فلێک چونکە پێکهاتەی بایرن باشتر بووە دواتر لەگەڵ ئەڵمانیا ئەم ڕایەنەرە وەکو پێویست نەبووە بەڵام ئێستا لە بەرشەلۆنە ئەمە تاقیکردنەوەیکی ڕاستەقینەیە بۆ فلێک تاقیکردنەوەی ڕاستەقینەی فلێکیش ئەوە نییە ئەمساڵ دانیشێ فلێک نازناوی خولی ئیسپانی و چامپیۆنزلیگ بەرێتەوە من لە کەمینا دانەنیشتوم بۆ فلێک و داش نەنیشتوم لە ئێستەوە هەل هەلە بۆ فلێک لێم کە نازناوەکانە با نە من بە واقعی دەبینم و بە شێوەیەکی زانستی ئەمەوێ هەڵسەنگاندنی خۆم بکەم نە هاندەر بم نە لایەنگر بم نە ڕەخنەگر بم بەڵکو شیکەرەوەیەکی ڕاستەقینە بم شیکەرەوەی شیکردنەوەی ڕاستەقینە لەسەر فلێک ئەوەیە کە ئەم ڕاهێنەرە وەرزی ئەمساڵ بە هیچ جۆرێک لەسەری حساب نییە، هەچ دەستکەوتێک دەیەنێ ئەوە ئینجازێکی تایبەتە بە خۆی، ئەوەی کە لەسەر فلێکە ڕێکخستنەوەی بەرشەلۆنەیە، پێدانەوەی ڕیتمی یاریکردنە بە بەرشەلۆنە و مامەڵەکردنی بەرشەلۆنەیە لەگەڵ دۆخەکاندا و ئامانجی بەدیهێنانی ئامانجی یەکەمی خوان لاپۆرتایە کە داوای کردووە قوتابخانەی لاماسیا جارێکی تر لە بەرشەلۆنەیە گەشە بکاتەوە چاڤی هەنگاوی یەکەمی نا متمانەیەکی چونکە بەرشەلۆنە هەموو کاتێک قەرزاری چاڤیە لە پشتبەستنەوە بە لاماسیا و ئێستا فلێک هاتووە لەبەرئەوەی قوتابخانەی لاماسیا درێژە پێبدات و ئامانجی یەکەمی خوان لاپۆرتاش کە بە هانزی فلێکی وتووە لە ڕانەرایەتی بەرشلۆنە وتوێتی چی ئیعتیمادکردنی تەواوە لەسەر قوتابخانەی لاماسیا قوتابخانەی تۆپی پێی یانەکەی خۆمان ئێمە بۆ داهاتوو تیپمان هەیە سەر ڕۆ زۆر کەس بڕوان وابێ بەرشەلۆنەکەی گواردیۆلا خاوەنی یعنی هەر هات و یەکسەر بە لاماسیا مشتێکیان برد و دەستەبەریان کرد نا ئازیزم بۆ جۆرە نەبوو ئەو پڕۆژەیە لە ساڵی 2003 وە سەرچاوەی گرت لە لاپۆرتاوە و بە هێنانی ڕیکاردۆ و دواتر ئیریک تین کات کە لەگەڵیا بوو وەکو یاریدەدەر و چەندین یۆهان کرۆیف لە پشتیانەوە بووە چەندین یاریزان بۆم تیپە گوازرایەوە و ئامادەی بۆ کرا و ساڵی 2006 نازناوە گەورەکان دەستەبەر کرد کۆنترۆڵی نازناوی خولی ئیسپانیان کرد و نازناوی چامپیۆنزلیگیان بردەوانێ دوای ئەوەی ساڵی دوای ئەوە کە ئەم ئەم تیپە دوو ساڵی دوایەوە فەشەلی هێنا کە فەشەلەکەش چوارگۆشەی زێڕین بوو هات دووبارە ڕێکخستنەوەی لە بەرشلۆنە ڕوویە هات دووبارە و update ێ ڕوویە ئەگنا خۆ سیلڤینۆ هەری لاماسیا نەبوو یایا تۆرێی لاماسیا نەبوو کاکە پیۆڵ ئەوە هیچ سەردەمانێک بۆ هەر بەرگریکار بوو یعنی وەکو وەکوی کە بەرشلۆنە مامەڵەی پێکرد بەرشەلۆنە یعنی چامپیۆنزیگی 2009 مێسی وەکو دیاری لاماسیا بەڵام لاما مێسیش لەلایەن ڕیکاردۆ سەرخرا بوو لەلایەن ڕیکاردۆ پشتی پێ بەسرا بوو ئەسڵەن ئەو ئەبتاڵەی کە بەرشەلۆنش ساڵی 2006 بردی هەر مێسی یاری تێدا کردبوو قۆناغی شانزەکەی بەرامبەر بە چێڵسی مێسی یاری کرد و تووشی پێکان ها بۆیە یعنی بەرشەلۆنە ڕێگە تەندروستەکەیەوێت دەیەوێت. قوتابخانەی تۆپی پێی لاماسیا زیندوو بێ، گەشاوە بێ بۆی تیپەکەی تەندروست بێ. بۆیە لای من فلێک لە وەرزی ئەمساڵ هیچ بەرپرسیارێتیی نازناوی لەسەر نییە و تاوەکو ئێستا لەسەر ڕێگەیەکی دروست هەنگاوی هەڵگرتووە و کاری باش دەکات و دەبێت هاندەری بەرشەلۆنە واز لە فشار دروستکردن و سترێسی سەر ئەم تیپە بێنن، ئەمە باسم لە ئەوروپایەک نا بڕوا ناکەم کەس لێرە گوێ لە هاندەرەکانی ئێرە بگرێت چیان هەیە و چیان ناوێت. ئەبێت ڕۆژنامەکانی کەتەلۆنیا هاوکاری فلێک بن کە ساڵی داهاتوو بەرشەلۆنەیەکی جوانتر، بەهێزتر و ڕکابەر بۆ پاڵەوانێتیەکانیان بۆ دەربکەوێ نەک ئەمساڵ بەرشەلۆنە بخرێتە ژێر سترێسی بەدیهێنانی هەموو ئەم ئەنجامانەوە. تاوان ئەمە سەبارەت بوو بە دەستپێکی بەرشەلۆنە کە من حەزم کرد قسەیەکی تەواوی لەسەر بکەم. حەزیش دەکەم قسەیە لەسەر دۆخی ئارسیناڵ بکەم و لەسەر دۆخی ئارتیتا بکەم. ئەکرێت ئێمە بڵێین کۆمەڵێک یاری حاڵەتەکانی ناو یاری بارودۆخت لێ تێکە لە نمونەی یارەکەی برایتن کەو کارتە سووری درا بە دیکلان ڕایس ئەرسناڵی هێنا دۆخێکی خراپەوە و دواتریش گۆڵی یەکسانبوونی لەسەر تۆمار کرا و ئەو یەکسانبوونەی تۆمار کرد بەڵام ئەشکرێ هەڵسەنگاندنی تۆ بکەین بەوەی کە ئەمساڵ ئەرسیناڵێکی جیاوازمان نیشانەی هەنی ئێوە خۆتان ئاگادارن من لە سێ ساڵی ڕابردوو و بە تایبەتی ئەو کاتەی ئارسیناڵ یانزە خاڵ لە پێش مانچستەر سیتیەوە بوو لەسەر ئەم شاشەیەوە پێم وتون وتم ئارسیناڵ پریمەرلیگ نابا و تەنانەت ئەنجامی یاری گەڕانەوەش من وتم وتم سیتی پێنج گۆڵ تۆمارەکە بزانم چوار گۆڵی تۆمار کرد نزیک بۆ لەو ئەنجامی کە من دیاریم کرد کە یانزە خاڵیش لە پێش بوو ئارسیناڵ بەڵام ئەوە من چوار یاری ئەرسیناڵە بینم بەڕاستی ئەرسیناڵێکی جیاوازە بینم ئەمساڵ ئەمساڵی بینم کەمترین هەڵە لە تاکی یاریزانی ئەرسیناڵ هەیە یعنی فەردی یاریزان کە هەڵەی تاکی بکە هەڵەی فەردی بکە لەوەی کە تیپەکەی لە بارودۆخێکی خراپە بێ ئەمە وەکو کەمترین هەڵە خاڵێکی زۆر زۆر بێز لە ئەرسیناڵە کە من دەیبینم لە وەرزی ئەمساڵ داڤید ڕای گۆڵپارێزە کە بەڕاستی ڕایا وەرزی ڕابردوو هات بۆ شوێنگرتنەوەی ڕامسدێل و پێگەی ڕامسدێڵی گرت، بەڵام لە گرتنەوەی پێگەی ڕامسدێڵیش وەکو پێویست دەرنەکەوت، چەندین یاری ئەرسناڵ باجی هەڵەی دەیڤد ڕایایە وەرزی ڕابردووتان بۆ باسەکەم. چەندین یاری کە یەکێک لەو یارانە ڕووبەڕووبوونەوەی ئەستۆن ڤێلا بوو کە ئەرسناڵ پریمەرلیگەکەی پێ لەدەستدا. بەڵام ئەمساڵ لە چوار یاریدا داڤید ڕایا گۆڵپارێزێکی دیکەیە، ئارسناڵ بۆندێکی نوێی واژوو کردووە لەگەڵ گۆڵپارێزێکی بەتوانا. ئەمە گۆڕانکارییە. بەشداریکردنی تیمبەرس لەگەڵ بەرگریکارانی ئارسناڵ و کە وەکو یەدەگیش کالافیۆری بەشداری کردووە و چوونە دەرەوەی زنچینکۆ لە پێکهاتەکە، ئەگەر پێکان بەرەو کێم یاریزانە نەگرێ، هێڵی بەرگری ئارسناڵ تۆقێنەرە. یانی تۆ حسێب کە ئەم تیپە چوار یاری کردووە لە پریمەرلیگ تەنها یەک گۆڵی لێ تۆمار کرا ئەویش ئەو گۆڵە ئەو کاتەیە کە بە دە یاریزانەوە یاری کردووە ئەمە پێمان دەڵێ هێڵی بەرگری ئەرسیناڵ گۆڕانکاری گەورە تیدا ڕوویداوە باسم لەوە نییە کە ئۆدیگاردی سابێ بەس باسم لەوەیە کە پارتی و دیکلان ڕایس و ئۆدیگارد زۆر بە باشی و زۆر بە بەهێزی سەرکردایەتی هێڵی ناوەندی گەنەرز دەکەن و ئێستا لە غیابی ئۆدیگارد جۆرجینۆ و پارتی هاتۆتە شوێنی ئۆدیگارد و بامان شێوە تاو کاتەی میکێل مێرینۆ یەتەوە چونکە میکێل میرینۆش ئەو گرێبەستەی کە لە ڕیاڵ سۆسیدادەوە واژوو کراوە ئیزافەیەکی دیکەی گەورەیە بۆ ئارتیتا کە ئەم تیپە بتوانێت باشتر و باشتر لە هێڵی ناوەندا مامەڵە بکات. بەڵێ مارتینێلی ئاستی دابەزی ئەم تێبینیە هەیە لە سەر ئەرسناڵ بەڵام لە بەرامبەردا ئێمە گۆڵکاری هاڤێرتس بۆ ئەرسیناڵ گەڕاوەتەوە چۆن؟ ئێمە جاران هاڤێرتس گلەیەوەمان لێ هەبوو کە ئەمانو هەلێکی زۆر زۆری بۆیە لە دەستیە تەنانەت لە چێڵسی ژێرێکی زۆری بۆ هاو لە هێرشبەری سەرەڕم لە دەستی دەدا بەڵام ئێستە لە پریمەرلیگ و ئێستە لەگەڵ ئارسیناڵ و کۆتایەکانی وەرز چڕەوەی سەرەتاکەی لەگەڵ ئەرسیناڵیش هەر زۆر زۆر خراپ بوو بەڵام پاش تێپەڕبوونی کات ئێستا هاڤێرتس یعنی نەنگییە و ڕقلێبوون و نەفامییە تۆ ئێستا ڕەخنە لە خودی هاڤێرتز بگری لە یاریکردنی ئارسنیاڵە. لەبەرئ یاریزانێکە هاوکارێکی باشی ناوەندە و لە تۆپە بەرزەکانا بە شێوەیەکی باش دەتوانێت هێرشەکانی ئەرسناڵ کۆتایی پێبێنێ و یاریی باش لەگەڵ ساکادا دەکات و جوڵەیەکی زۆر باش لە نێو یاریگادا دەکات بۆ تیپەکەی ئارتیتا کە جوڵەیەکی تەکتیکی بەرزە و دەتوانێت بە شێوەیەکی بەرچاو بەشداری سەرجەم هێرشەکانی ئەرسیناڵ بکات. تۆ تەوێ تیری هێنری ببینی نایبینی بەڵام ئێستا تۆ ناچاری ئەم شایدیە بۆ هاڤێرتز بێ ڕاستە سەرەتای لە چێڵسی خراپ بووە ڕاستە سەرەتای دەستپێکی لە ئەرسیناڵ خراپ بووە بەڵام لە کۆتایەکانە هاڤێرتز خۆی گونجاندووە خۆی چاکردووە و خۆی بەرەو پێش بردووە ئێستا خزمەتی ئەرسناڵەکە بۆیە هەر ئەمەش ئەم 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 سیاری سەرەتاش کە یەکسانبوونێکی برایتۆنی لەگەڵا بوو کارگێڕی ئەرسناڵی ناچار کرد کە گرێبەستەکەی میکێل ئارتیتا بۆ سێ ساڵی دیکە نوێ بکەنەوە. بۆ؟ لەبەرئەوەی دەزانن تیپەکەیان تەندروستە. لەبەرئەوەی دەزانن تیپەکەیان هەنگاو بە هەنگاو بەرەو سەرەوە دەڕوا. ڕاستە ئەرسیناڵ پارەیەکی باش بە خەرج دەدات لە مێرکاتۆدا، بەڵام هاندەرانی تیپەکە ئێستا بەردەوام سەیری یاری تیپەکان کەن بەردەوام یەنە یاریگاوانی تیپەکان دەدەن وەکو ڕابردوو نین یاری بە یاری بتۆرێن یاخود هەفتەکانی کۆتایی بدۆڕێن و لە یاریگا بێبەش بن نا ئێستا ئارسیناڵ هەتا دوا سات مایەی گەشبینیە بۆ هاندەرەکانی هەتا دوا سات مەترسیە بۆ دەستەبەرکردنی نازناوەکان هەتا دوا سات تیپەکە لە ڕکابەریدا دەمێنێتەوە چونکە ئەم تیپە تیپێکی تۆکمەیە و ئارتیتا لێکتێگەیشتن و گونجاندنێکی باشی لە نێوخۆی یاریزانەکانا دروست کردووە و ئەکرێت داهاتووی ئەم تیپە یاخود لە وەرزی ئەمساڵ ئەم تیپە من ناڵێم بە یەقینی لەبەروی تۆزێ ڕکابەریکردنی سیتی زۆر قورسە من پاریش مجازەفەی ئەوم کرد وتم لێڤەرپوڵ نازناوەکە لەسەر حسابی سیتیە با بەڵامی تر هەفتەی 33 وە لێڤەرپوڵ ئەو کەوتنەی کەوت پێنج هەفتەی کۆتایی نازناوەکەی لە خوتو خۆڕایی یانە دەست سیتی چ ئەرسیناڵ چ لیڤەرپوڵ چونکە خودی گواردیۆلاش لە هەفتەی 27 و 28 تا کە دەهاتە سەر شاشەکان و کۆنگرە ڕۆژنامەنووسیەکان وتی ئێمە وەرزی ئەمساڵ لە بردنەوەی نازناوی پریمەرلیگ بێبەش دەبین و هیچ دەرفەتێکمان نییە بەڵکو ڕکابەرەکە لە نێوان ئارسیناڵ و لێڤەرپوڵە کە لە چەندین بۆنەدام قسەی کردوانێ بەڵام تا هەفتەی 33 بە دوا ئارسناڵ و لێڤەرپوڵ خۆیان بە زۆری زۆرداری خۆیان بە شکست دا خۆیان بە یەکسان بوون دا و نازناوەکەیان پێشکەش بە مانچستەر سیتی کرد و دەستەبەریان کرد بەڵام ئەمساڵ من پێم وایە ڕکابەرەکە توندترە بێ ئەگەرچی دۆڕانی سیتی زۆر قورسە بە تایبەتی وەرزی ئەمساڵ هالاند دێوەزمەیەکی گەورەیە لە ئینگلتەرا یعنی ئێستا زۆر کەس ڕەنگە ئەگەر بچێتە سەر بابەتێک باسی گواردیۆلا بکەی پێی ناخۆش بێ بەڵام بڕوا بکەن ئەمساڵ مانچستەر سیتی حیچ پەیوەندیشی بە گواردیۆلاوە نییە پەیوەندی تەنها بە هالاندەوەیە یعنی حەسمی هالاند ئەمساڵ بەڕاستی perfect ە حەسمی هالاند بەڕاستی ئەمساڵ ناوازەیە و شێوازی یاریکردنی مانچستەر سیتی هێشتا سیتی لەسەر شێوازێکی یاریکردنی تایبەت خۆی یەکلا نەکردۆتەوە، بەڵام هالاندی ئەمساڵ سەرسوڕێنەرە، بۆیە مانچستەر سیتی ئەمساڵیش هەر بەهێزە، لێڤەرپوڵ ڕووبەڕووی یەکەم شکست هاتەوە دوێنێ، بەڵام رکابەرەکە هەر دەمێنێ، بەڵام من تەوەقوع دەکەم ئارسیناڵ ئەمساڵ بەربەستێکی قورستر بێ و ئەمساڵ ئارسیناڵ نەیەڵێت وا بە ئاسانی نازناوەکە لەدەست بچێ و ئەگەرێکیشی هەیە هاوشێوەی مانچستەر سیتی دەستەبەری نازناوەکە بکات، بەتایبەت تاقیکردنەوەی داهاتووی کە ڕووبەڕووی مانچستەر سیتی دەبێتەوە لە یاریگای ئیتیحاد. شیکاری وەرزشیم پێشکەشکردن. شاد و کامەران بن، خواتان ڕاگەر.